ساڵی 2004دا ساڵێکی پڕ قەیراناوی خەریکە ئاوا دەبێت و مۆمی 2015دە هەڵدەگیرسێت ئەگەر چی تەنها چەند ڕۆژێکی ماوە ببێتە ساڵی نوێ کە چی موچەی مانگی یانزە و دوانزەی فەرمانبەرانی هەرم نداراوە ئەندامێکی پەرلەمانش ئاماژەی بەوەدا حکوومتی هەرێم بە هۆی فرۆشی داهاتی نەوتەوە بڕێکپارەی هێ و دابواە لە جیاتی دانەوەی قەررزەکانی موچەی فەرباامبەرانی پێ بدات حکوومتی هەرێم ئێ. بڕێک لە پارەی هەیە بە هۆی هەنارددەی زۆری نەوتەوە و ملیارێک دۆلاریش هاتۆتە هەرێمی کوردستان دەبوو موچەی فەرمان بەران قەرزار نەبواە حکوومەت لانی کەم یەک موچەی بێشتایەتەوە کە بکوێتە ساڵی نوێ بەڵاماگەدارین لەژێرەوە ئەو بڕەپارەیە کە هەیەی قەرزەکانی لێدااتەوە قەرزانانی کە لە ماوە ڕابردوا کردوێتی دەبوو ئەو لەوێت بۆ موچەی فەرمان بەران و خەڵک وایە. جگەلەوە لە ئێستەیە کە بووجەی 2015ێراقچۆتە پەرلەمان لەم نزیکانە خوێندنەوەی دووەمی دەست پێەکە مێدەکەم حکوەتتی هەرێم لە زووترین ماوە تاکو خولی گرێدانی ئێستەی پەرلەمان کۆتاییە هاتووە بووجە بنێرێت پەرلەمانوەناردنی بجە بۆ پەرلەمانوا دەکە خێرا بتوانین بجەی ساڵی 2015. کاری تێدا بکەین، چونکە ساڵی 2015 بە پێ و ڕێککەوتننی یەکساڵی نێوان هەێم و بەغدا، ساڵێک دەبێت کە باشترین پارەەوە زۆرترین پارە دێتە هەرێمی کوردستان بە پێی زانیاریەکان هەرێمی کوردستان ساڵی داهاتوو بە هەرمێکی دەوڵمانند هەژمار دەکرێت چونکە هەوو مانگێک تریلیونێک و 950 ملیاردینار داگاتە هەرێ و موچەی پێشمەرگەش جگە لە موچەی گشتی دو تریلیۆن و 950 ملیاردینار ودەگرێت سرەڕایەوە وازیری دارایش بڕیاری داوە نیوەی بەکاربردننی سرجم و وەزارەتەکان کەم بکاتەوە ڕۆژنامەنووسێکیش پێشببینی دەکات لە ساڵی داهاتوودا قیرانی دارایی هەرێم کۆتایی پێبێت پێشببینی دەکەم کەەوە لە ساڵی داهاتوودا ئەو خەیرانە دارایی کە لە هەرێمی کوردستاندا هەبووە. کۆتایی پێوێت بەوەی کە موچەل لە کاتی خۆیدا بکەوێتەوە حاڵەتی ئاسایی خۆی لە کاتی خۆی دا موچەی فەرمان بەران دابش بکرێت ئێستا بغدا تاکە من فەزێکی ئەگەر هەیبێ بۆ نمونە بۆ ئەوەی سوود لە نەوتی کرک و کوربگرێ هەرێمی کوردستانە وا هەرمی کوردستانیش ئستا خاونن نەوتی خۆەتی بە واتایەکی تر بەغدا ئێستا زۆر پێویستی بە هەرێمی کوردستانە بۆ ئەوی بتوانێت لە ڕووی داراییەوە یارمەتی بداوەدیسان هەرمی کوردستانیش پێویستی بەغداە بۆی بتوانێت لە ڕووی پارەی کاشەوە پاررە cash دبغ بۆ بێت اگرر چی هەرمی کوردستان تا ئێستا دوموچەی ماوە بیداد با فرەرمانبانی و ئايری دارایی تێنەپەرادووە شارازایانیش وواای دەبین سای 2015. بۆ هەرمی کوردستان داپێکێکی نوێ دەبێت لە ڕووی داراییەوە ئارااس عزیز کنناڵ یاسمانی پامم هەولێر.